کرین بنرخەکانیان بە دۆلارە ئێستاش دۆلار بەرامبەر دینار گران بووە. تۆ تەماشاکە حکوومەت جیاوازی نێوان دینار و دۆلار لەبری ئەوەی بۆ هاوڵاتیانی قەرەبوو بکاتەوە و فریایان کەوێ و بەرنامەی هەبێ بۆ پشتگیریکردنیان لەسەر ئەو گرانیەی بازار کە ئێستا 330,000 هاوڵاتی لە خواریهێڵی هەژاریەوەن، 600,000 هاوڵاتی بێکارن لەم بارودۆخە لەبری ئەوەی فریایان کەوێ بەرنامەی هەبێ دعمی هەبێ بۆ بازار بە پێچەوانەوە ئەو زیادەی دۆلارە لە هاوڵاتیان وەرەگرێتەوە لە بواری کارەبا. لە بواری بەنزینە قۆرغکاریەکی گەورە هەیە کە وەزارەتی سامانە سروشتەکان پێهێشتاوە. ڕۆژانە 20,000 بەرمیل نەوت ئەپاڵێوێ لە ڕێگەی کۆمپانیای کارەوە بە قۆرغکاری، واتە نایداتە هیچ کۆمپانیایەکی تر و ئەیداتە تەنها دوو بەنزینخانە، ئەویش هەردوو کۆمپانیای کورد نەفت و سەن ئۆیلە، نایداتە هیچ بەنزینخانەیەکی تر و تەنها لە ناو شاری هەولێریش دابەشیەکە، نایداتە هیچ شارێکی تر و هیچ کەسیش نازانێ ئەمە چۆنە. بنامەم لە ناو هۆڵی پەرلەمان وت بە دەستەی سەرۆکایەتی پەرلەمان و وتیشم ئەوە لیژنەی سامانە سروشتیەکانە لێرە لە هۆڵی پەرلەمان لەگەڵمانان بە سەرۆک و جێگر و هەموو ئەندامانی لیژنەی سامانە سروشتیەکان با ئەوان پێمان بڵێن ئەو ملیۆن بەرمیلە ڕۆژانە بەنزینەی وەزارەتی سامانە سروشتیەکان بەرهەمی هێنە چی لێیەکە؟ خۆی وەزارەتی سامانە سروشتیەکان خۆی بەشدارە لە قۆرغکاری بازاڕ و بەرزبوونەوەی نرخی بەنزین.